باخچەی دوعا بۆ حەسانەوەی دڵی شەکەتی عاشقان، پێشانگای دوعا بۆ کڕین و فرۆشتنی گەردانەی ئازار و یاقوتی خۆشەویستی، شەقامی دوعا بۆ پیاسەی دەمەو عەسرانی کیژۆڵە لیمۆ ڕەنگەکان، قوتابخانەی شەوانی دوعا بۆ قەیرە کچانی لانەواز، سەردابی دوعا بۆ نووسینی نامە قەدەغەکانی دڵاری، فولکەی دوعا بۆ پێچکردنەوەی ماشێنەکانی جەهالەت بۆ دواوە. قاوەخانەی دوعا بۆ گۆڕینەوەی هەناسەی سەر کزی هەرزەکاران، ئارایشگای دوعا بۆ ڕێکخستن و جوانکردنی لێوەکانی ماچکردن، بەرگدرووی دوعا بۆ دورینی کراسی تەنکی موحیبەت. کتێبخانەی گشتی دوعا بۆ موتاڵاکردنی بیرەوەری عاشقانی ناموراد، تیپی مۆسیقای دوعا بۆ ژەنینی ئاوازە شاربەدەرکراوەکان، تیپی شانۆی دوعا بۆ نمایشکردنی دەقە نەفرەتێکان، ئاسمانی دوعا بۆ بارینی بەفری چاو بە سورمە و بارانی دەم بە پێکەنین، دەریای دوعا بۆ مەلەکردنی مەحشەری هەموو ماسیەکان، جیهانی دوعا بۆ داڵدەدانی هەموو ئەو حەسرەتانەی بەرد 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 بە بەرچاوی خوداوەندەوە گوڵدانی ڕوانی.